روشا کوردستان به گشتی به تایبەتی ناوچەیین کێشە لەسەر گەلێک گوتنان هەڵدەگریت بە تایبەت لەسەر پێشنیارە وێداوەیە ئەیاد عەلاوی بۆ پێکینەنە شان دەکێ بۆ وان پرسگرێک و ئاڵۆزیەن هەین لەسەر ناوچەیین کێشە لەسەر بە تایبەت جنابە یا کەرکووکێ و زێدەتر پارتیا دەموکراتە کوردستانی دوێ ڕەوشەهایی وێ عەسکەریەتێ هەبوونا میلیسێنسیعەن نەڕازیە بە هیچ شێوەیەکی پارێزگارە سەپاندیە کەرکووکێ ماڵێن کوردان داگیرکردنە تەعریبکردنە هەروەها ملک و ماڵێوان بەسەر عەرەباندا پار بکردن ئەف هەموو ڕەوش دلێ کوردان زێدەتر تەنگ دەکێ بڕاستی ژ بەروێ ئەس ژ بەڕێز شاخەوان عەبدوڵڵاوی کە چاودێری سیاسی دەپرسم تۆ هەم ئەندامی دوێ شاندا دانوستاندران دیگەل بەغدایە دکەن هون هەیامێک پێشتر ژیل بەغدایە بوون لەسەر وان ناوچەیین کێشە لەسەر هون گەهشتنە چ دەر ئەنجامێکی دێت چ بقەومە زۆر سپاس دیارە بەدەر لە موبادەرەی ئێعاد ئەنداوی ئەو موبادەرەیە یەکێک لە موبادەرەکانی تر کە پێشتر هەبووە کۆمەڵی موبادەرە هەیە موبادەرەی مومتەحیدە هەیە موبادەرەی ئەمریکا هەیە گفتوگۆی ڕاستەوخۆی نێوان حکوومەتی هەرێم و بەغدا هەیە ئێمە دوایین دانیشتنی ئێمە لە بەغدا ڕۆژی سیوێکی ئازاری ڕابردوو بوو وە لە دوو هەفتەی داهاتوو دیسان کۆبوونەوەمان هەیە لە بەغدا هەندێک هەنگاو چوینەتە پێش بەڵام هێشتا ئەوە نییە کە بچێتە قۆناغێکەوە قۆناغی عەمەلی بەعام ئێمە هەوڵماندا وەکو پار دیموکراتی کورسان و کوشاندی پارتی سەقفی دانوستانەکان تەحدید بکەین لە فترەیەکی دیاریکراو تێنەپەڕێ بۆی بچینە قۆناغی عەمەلی تەطبیعکردنی کەرکووک شکەوت دۆخەی ئێستا لە کەرکووک هێمای قبولکردن نیە لە ڕووی سەربازیەوە غیابی کەرکورد لە تەواوی دامەزراوە ئەمنیەکان لە کاتێکدا کە کەرکووکیەکان پێویستیان بە پشتگیری بوو تەنها هێزی کوردی هەبوو چە ئاسایشی پێشمەرگە قوربانی داوە لە پێناو ئەو ناوچانە ئەو ناوچانە بەشێک لە خاکی کورسان بۆیە لە ڕووی سیاسیشەوە ئەمڕۆ دەبینین محافظێکی سەپێنراو بەسەر کەرکووکە و زۆر قەراراتی ناشەقی و نادەستگری دەرکردووە هەموو ئەم بابەتانە لە کۆبوونەوەی سیوێکی مانگ لە بەغدا باسمان کرد چه بابەتی یعنی ئەوەی داوی ئەوەی کە هەیە تا حەدێک بابەتی زێوە کشتوکاڵەکان نزیکبوونەوەیەکی زۆر هەیە لەگەڵ لایەنی عەرەبی چکە ئێمە لە مەوزوعی زەوێ کشتوکاڵەکان لەگەڵ ترکمانە یەک هەڵوێستمان هەیە و یەک مۆقفمانێشکە و زەوێنێکە داگیر کرابوو لەیان ڕژێمی پێشوو یعنی تازە ترکمان ژژخۆڵێکێرەکە کوردانە دەبێژن ئەو ژینە ڕازینە لە مەوزوعی زەویە کورد و ترکمان مشتەرەکی نوێ یەک پرۆژەمان هەیە ئەویش دوو پرۆژە یاسای قانونی هەیە لە پەرلەمان هەوڵ بدەین لە ڕێگای ئەوە شانیدان و سانکارە ئەو پرۆژانە لە پەرلەمان تێ بپەڕێ کە زەوەکان بگەڕێتەوە بۆ خاوەنەکانی لە بەرامبەردا ئەوان داوای قەرەبوویان کرد بۆ بۆ کشتوکە بۆ خاوەن عەبدەکانی عەرەب ئێمە هیچ مانە حتمانی لەسەر بابەتی قەرەبووکردنەوە هەندێک بابەتی تر هەیە پێشوە چون چووە بەڵام هەندێک وردەکاریەیە کە لێرە ناکرێت باز بکرێت بەڵام هەنگاوەکان بەرەو پێش دەچن وە جەنابی سەرۆک بە جددی متابعی ئەم وەزعادەکە و هەموو کۆبوونەوەکانی ئێمە لە بەغدا جەنابیان ئیتلاعی تەواوی هەیە لەسەر یعنی هون چاوەڕێ دەکەن ڕێبەبرنا کەرکووکێ بە تایبەتی دا ئالی ئاسایش و ئارامیێدا و خەلکێوێ بخۆ و بێ ئارامی و ئاسایشێ بپارێزیت پێش دەچوونێک چێ بە دەنابەرە کورد و عەرەباندا یعنی ئێمە ئەو پرۆژەی کە تەسلیممان کرد وەکو پارتی دیموکراتی کوردستان پرۆژەیەکمانەیە بۆ ئاساییکردنەوەی کەرکووک کە خۆی لە شش قۆناغا بینێتەوە قۆناغی یەکەم کە بەلای ئێمە زۆر گرنگە و بەبێ جێبەجێکردنی قۆناغی یەکەم ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان ناچینەوە کەرکووک کە ئەویش قۆناغی عەسکەریە لێمان وایە قۆناغی عەسکەری و ئەمنی کە بە یەک مەلەف چاک بکرێ ئەویش دەرکردنی هێزە غەریبەکانە کە هی دەرەوەی پارێزگای کەرکووکن لە دوای شانزەی ئۆکتۆبرەوە هاتوون ئەو هێزانە دەبێ دەربچن دەرەوەی کەرکووک هاوشێوەی پێشنەوەی شەشی 2014 هەتا ئاخر کۆبوونەوەیش قسەمان لەسەرەوە کرێوە کە دەبێت پێشمەرگە و دەستگا هێزی سوپای عێراقی ئەو ناوچانەی دەرەوەی کەرکووک بپارێزن و دەستگا ئەمنی خۆجێیەکانی کەرکووک مەلەفی ئەمنی کەرکووک لە دەست بگرن و ئەو حاڵەتی عەسکەرتایەتە نەمێنێکە لە ناو شاری کەرکووکایە بەلێ ڕێک نەکەفتنە پارتی و یەکێتی لە سەرگەلێک مولافان یەک جوان کەرکووکی ئەو مەسەلەکە دیە بلا ئەمووی تەولی نەبین لێ دەرکەتنە شانەیە یانژی بەهێزبوونە شانەیە نوستیێن داعشێ لە مەخمورێ ڤایە ئەم دەبینن لە حەمرینێ لە ناوچەیین کێشە لەسەر تو چاوە دنرخینی یعنی ئەف دەبیتە ئەگەرێ دیسان سەر هەلدانە داعشێ ژنیشکاوە تەعەن پێش ئەوی جابی ئەو وەڵامە بدەمەوە دەمەوێت لە ڕێگای کورسان بشارەوە ڕابگەێنم کە لە کۆبوونە هاوشەکانی ئێمە لەگەڵ ترکمان و عەرەب نوێنەری یەکێتی نیشتیمانی تێدا بوو یعنی ئەوە نیە تەنها وەکو پارتی لە کۆبوونەوە هاوبەشەکان نوێنەری یەکێتی حازر بۆ دوایین کۆبوونەوەشیان دوایین کۆبوونەوە نوێنەری یەکێتی نیشتیمانی تێدا بوو لەسەر بابەتی جوم و جۆڵەکانی داعش لە قۆناغێک
خوی بزر کرد دوای نشاطاتی پیدا کرد و تو احسابونه تشانی چکداری هرش کن. بله. یعنی او احصایی که لبردس ایما هی تنها لسنوری دو ناحیه لسنوری قضای حیجه که ناحی ریاض و رشاده لما ویک هفته هشت هرشی سربازیان بوسر پولیسی اتحادی و بوسر حج شعبی کرده ولی ما وی را بر دوا کسی یک بد درجه آمر حج لحج شعبی لسنوری رشاد کجرا ولی یعنی افتیت چواته دی صدر که تنوانیان جنیشکا از ویزان بود یعنی بتاکید اگر تو تماشای او حدود درود ریشه که 1100 کیلومتر بود لمندلی لخانقین تا دگیش سنجار ولی این پیش مرگو دا پارز را بتایبتی لبشی لباشوری دوست کرماتو تا دگات باشور و رش آوائی که کب چند لیوایی که پیش مرگی لیبوی ساو لیوانه نما و حکومت عراقی و هیزینی یعنی به وجود یا پیش مرگی افسر حل داده برایاته؟ بتاکید یعنی پیش مرگا خطی که صدی دروس کرد بوله نیوان ناوچه گرمی تیرور تمام لگل ناوچه امان او خط گرمه نما و حکومت عراقی باشه گلک جارا هم کرد آخف نکد بجین هر شرکی خیره کاته دا تو بیجی دیسان جبو داگیر کردن آوان نفتین هدی هدیز داعش تاری خلید حل داده دبا کردوسی با روژه دابا کبن دسته وان به همه هنگی دیگل پیش مرگی او نفتین کشل سر دیسا و گرن بو کردان یانجی اداره که هف بش چه ببه یعنی یکی اگل مترسیکانی عراق که زیاد لو ملفات و تا پیش اوه که اوان گشتون تو قناعته که بابتی نوچکانی داری و هرین کرسان بطنها با عراق نپارز ریه و جمجولکانی داعش زیاده تنگاوی کردون بوی هر چیز و هیزه که او بش لو ناوچانه دروز بکر ایداری امنی او ناوچانه عسکری بکن حتا او کاتی که مادی سطوشن جیبه جیبه بویا حکومت عراق گشتو تقنه عدول کوبونوکان شویان باز کردو مترسیکان جدین بس پرسیارا داویش تب کم جکر ما خو هون چاوری دکن کو ماده صد و چل دوی کابینه نو دای عادل عبدالمهدی دا جیبه جیبه با امله کابینه پیشوتر لسردمی حیدر عبادی لسردمی مالکی اما باسی جبه جکنی مادی سطوشن ما دکر بلام لم کابینه پیش مادی سطوشن مطلبه کی تری اما هی تطبیعی وضع لو ناوچانه بو پیش نویش شی دوزار چوارده چکه ایستا پیش داعشی چکه ایستا او حالتی فرس کراوه ریگه اگره لبردم انتخاباتی که شفافش بو هلبجاردنی انجمنی پارزگاه و معلوم خوش خود تینه کرن بریار افروکی هاتی ادان باشه گل اکسپاس بو برایس شخوان عبدالله چاوداری سیاسی تو هر هبی بله هجانه دی روش به ویا آوائیه گوهرتنین لزگین چه دبن ودگرمه به استودیا